پێغەمبەرمان عەلەیهی سڵات وەسەلام لە حەدیثی صحیحدا دەفەرمێ: إن العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر. دەفەرمێ ئەو عەهد و پەیمانەی کە لە نێوان ئێمە و بێباوەڕاندایە، کافرەکاندایە، نوێژە. شتێک لە ئێمەی جیا کردۆتەوە لە کافران، ئەویش کە بریتە لە نوێژ. بۆیە دەفەرمێ: فمن تركها فقد كفر. ئەو کەسەی کە تەرکی ئەکا کافرە بێت، کوفر ئەکا. ئەو کەسەی کە تەرکی ئەکا کوفر ئەکات. بۆیەش زانایان لەسەری متفقن لەسەر ئەوەی کە ئەگەر کەسێک واز لە نوێژ بێنێ و باوەڕی پێ نەبێ، ئەوە لە ئیسلام دەرچووە و کافر بووە. بەڵام ئەگەر نەیکات و بە تەمەڵی نەیکات، یان ئەوەتا باوەڕی پێی هەیە بەڵام نا فێر نەکراوە و نەیکردووە و ڕانەهاتووە لەسەری، ئەوجاش زانایان خیلافیان لەسەر هەیە. بەس نییە ئەی ئەو موسڵمانەی کە نوێژ ناکەی، بەس نییە کە زانایان لەسەر تۆ خیلافیان هەبێ، کۆڕانەبن لەسەر ئەوەی ئایا تۆ موسڵمانی یان نا. ئەوە شتێکی گەورە نییە کە هەندێک لە زانایان دەفەرموون ئەگەر کەسێک نوێژ هەر نەکا باوەڕیشی پێی هەبێ کافرە، وە زانایانی تر دەفەرموون نەخێر کافر نییە و بەڵام ئەو کەسە ئەبێ بگیرێت، حاکمی موسڵمانان تەوبەی پێ بکا ئەگەر کردی ئەگینا ئەبێ بکوژرێ حەدەن، واتە وەکو حەدێک حەدی لێ دەربکرێ و بکوژرێ چونکە نوێژ ناکا. تخوا ئەوە چەند گەورەیە؟ بەس نییە موسڵمانان لەسەر تۆ ئەی نوێژ نەکەر کۆڕانەبن ئایا تۆ موسڵمانی یان نا؟